نامەیەك لە زیندانی بەرمینگهامەوە. ئەمە ناو نیشانەیەکە لە بەهێزترین و بەپێرسترین هەوتارانەی لە سەنادا پەروەری نووسراوەتەوە. سەرکردەی 29 مافە مەدەنیەکانی ئەمریکا دکتۆر مارتن لوثەر کینگ نووسەری ئەم نامەیەیە. لە ساڵی 1963 دوای ئەوەی دکتۆر کینگ ئەچێت بۆ بەرمینگهام لە ویلایەتی ئەلاباما بۆ سەرکردایەتی کردنی خۆپیشاندانەکانی دژی جیاکاری و ڕێگەزپەرستی دەستگیر ئەکرێت و ئەبرێتە زیندانی بەرمینگهام. لە زیندان دکتۆر کینگ لەو تاریخ ڕۆژنامەوە نیە ڕەخنەی ژمارەی کەسایەتی ئاینی خوێنێتەوە. لە وەڵامی ئەم ڕەخنانەیە دکتۆر کینگ ئەم نامەیە ئەنووسێت و لەسەر پارچەکە غز و بەشەوێکی قاچاق لەڕێی هاوڕێ و پارێزەرەکانیەوە هانێرێتە دەرەوە. فەرمانگوێی بیستی خوێندنەوەی چەند پارچەیەکی زۆر بەپێزی ئەم نامەیە بن. مێژوو چیرۆکی درێژ و تراژیدیای ئەو ڕاستییەیە کە گروپە جیاکراوەکان بە دەگمەن بە ئارەزووی خۆیان دەستبەرداری مافەکانیان دەبن. لەوانەیە تاکەکان ڕووناکی ڕەوایی ببینن و خۆبەخشانە دەستبەرداری دۆخی ناڕەوایی خۆیان ببن. بەڵام وەک رینهۆڵد نیبر بیری خستینەوە، گروپەکان ناڕەواترن لە تاکەکان. لە ڕێگەی ئەزموونێکی پڕ لە ئازارەوە دەزانین کە ئازادی هەرگیز خۆبەخشانە لەلایەن ستەمکارەوە نابەخشرێت، بەڵکو دەبێت لەلایەن ستەملێکراوەوە داوا بکرێت. ڕاشکاوانە بڵێم، تاکو ئێستا هەرگیز کارم بۆ بزووتنەوەیەکی کردەی ڕاستەوخۆ نەکردووە کە کاتەکەی گونجاو بوو بێت بە پێی کاتی ئەوانەی بە شێوەیەکی ناڕەوا گیرۆدەی نەخۆشی جیاکاری بوون. ساڵانێکە وشەی چاوەڕوان بن گوێبیز دەبم. لە گوێی هەموو ڕەشپێستێکدا دەزرینگێتەوە و ئاشنان پێی. ئەم چاوەڕوان بنە بە واتای هەرگیز دێت. ئارامکەرەوەیەکە بۆ ڕزگاربوون لە ساتێکی هەزجوڵێنەر تەنها بۆ خولقاندنی کەشێکی خراپی دروستکراوی بێزاری. پێویستە بگەینە دیدی ڕێزدار یاسادانەرێکی پێشوو کە دەڵێت دادپەروەری دواخراو دادپەروەریەکی ڕەتکراوەیە. ئێمە زیاتر لە 340 ساڵ چاوەڕێی مافەکانمان بووین کە خوا پێیداوین لەگەڵ مافە دەستوریەکان. گەلانی ئاسیا و ئەفریقا بە خێرایی فڕۆکە بەرەو ئامانجی سیاسی و سەربەخۆیی دەڕۆن و ئێمە هێشتا بە خێرایی ئەسب و عەرەبانە بەرەو بەدەستهێنانی کوپێک قاوە لەسەر مێزێکی خوانی نیوەڕۆ دەخزین. وابزانم ئاسانە بۆ ئەوانەی هەرگیز هەستیان بە تیری جیاکاری نەکردووە بڵێن چاوەڕوان بن. سەردەمێک دێت کە جامی بەرگە گرتن لەسەریەوە دەڕژێت و پیاوان چیتر ئامادەنین بخزێنە گێژاوی ستەمکاری کە تیایدا لە تاریکی نائومێدیدا بناڵێنن. من لە بێرمنگهامم چونکە نادادپەروەری هەیە. لەوەش زیاتر من ئاگاداری پەیوەندی نێوان هەموو پێکهاتەکان و ویلایەتەکانم. ناتوانم دەستەوەستان لە ئەتلەنتا دابنیشم و نیگەرانی ئەوە نەبم کە لە بێرمنگهام ڕوودەدات. نادادپەروەری لە هەر شوێنێک بێت هەڕەشەیە بۆ سەردادپەروەری لە هەموو شوێنێک. ئێمە لە تۆڕێکی هاوبەشدا یەکتر گیر بووین کە دەربازبوونی نییە و لە یەک بەرگی چارەنووسداین. هەرچیەک ڕاستەوخۆ کاریگەری لەسەر تاچێک هەبێت، ناڕاستەوخۆ کاریگەری لەسەر هەمووان دەبێت. هەر هەڵمەتێکی دوور لە توندوتیژی چوار هەنگاوی بنەتی هەیە. کۆکردنەوەی زانیاری سەبارەت بەڕاستیەکان تا بزانێت نادادپەروەری هەیە، گفتوگۆکردن، پاکی خود بۆ کرداری ڕاستەوخۆ. لەوانەیە پرسیار بکەیت بۆچی کرداری ڕاستەوخۆ، بۆچی کۆبنە و دانیشتن و ڕێپێوان و هەتا دوای. ئایا دانوستان ڕێگە چارەیەکی باشتر نییە؟ تۆ بەتەواوی ڕاستیت لە پرسیاری بانگەوازی بۆ گفتوگۆکردن. لە ڕاستیدا ئەمە ئامانجی کردەوەی ڕاستەوخۆیە. کردەوەی ڕاستەوخۆ دوو لە توند و تیژی هەوڵ دەدات قەیرانێک وە گرژیەک وا دروست بکات کە ئەو کۆمەلگایی بەردەوام دانوستانی ڕەتدەکردەوە ناچار بێت ڕوبەڕووی پرسەکە بێتەوە. بەدوای ئەوە دادەگەڕێت کە پرسەکە بە جۆرێک بگاتە دراما کە چیتر نەتوانێت پشتگوێ بخرێت. من تەنها ئاماژەم بە دروستکردنی گرژی کرد وەکو بەشێک لە کاری بەرخودانی دوور لە توند و تیژی. لەوانەیە ئەمە تاڕادەیەک سەرسامکەر بێرکێت. بەڵام پێویستە دام بۆ داین کە لە وشەی گرژی ناترسم. بە شێوەیەکی جددی بانگەشەم دژی گرژی
و توندو تیجی کردوا بلام جورک لگرجی بنیات نری دور لتوندو تیجی هيا کپیوست بوگش سندن هر وقت چون سقراط هستی کرد کپیوست گرجی اگلمش کرد درست بکرد بو اوی تاکا کان بتوان لکویلاتی افسانه و نیوراستی کان برز ببنوا برو کای بیارا بربستی شکاری ده نرانا حال سنگندنی بابتیانا پیوست من بکسانی رخنگیری ناتوندی تیجی هیا با درست کردنی او جورا گرژیا لکوم الگادا اوش که یرمتی مروف کان بداد لقولای ترککانی رگز پرستی برو شکومندی لیکتی گیشتنو برایتی برز ببنوا کواتا ما بز لکردای راستو خو درست کردنی دو خیکی اوانده پرا لقیران کبنات شاری درگاه بود انستان بکاتوا لبروا ایما هاوراین لگل ایوا بو بان کردن بود انستان ولاتی باشوری خوشویست من ماوی کی زور گیرد کراوا به هولی دلتا زینانا تا تاکو تاک لاین جیان بکات نک بوتو اش کردن من هیچ لداهاتونا امید نیم هیچ ترسی اکم لدرنجامی خباتا کمان لبرمنگهام نیا تنانت اگر پالنرکان من لئیسته دا بحالتی گیشته بن. ایمو همونه توکا دکین آمانجی آزادی خو من لبرمنگ هم. چون که آمانجی امریکا آزادیه. هرچن درنگه کسو کهیتی من پی بکرید و رقیان لی من بیتوا. بلام چارنوسی ایمه به چارنوسی امریکا و بستراوا. پیش اوی رواندکان لپلیمز بن ایمه لیره بوین. پیش اوی پینوسی جیورسون و شی شکومندی چارنوسی شکومندی جارنامه سر بخویی به سر لپرکانی نیجو ده بنوسید ایمه لیره بوین زیادر لدو سده باو با پیران من ببی موچه لیره کاریانده کرد لوکه اکرده پاشا و لگل اوش ده لنیواندی نادات پروری درندانه و زلیل کردنی شرمزار کرده مالی گورکانی خویان دروس کرد لگل اوش ده به منطقه کی زندویی بی سنور گلکمان لگش کردنو پرسندن بردوامه. اگر درندهی درنا براوکانی کویلایتی نیتوانی رگری ما لیب کن. با دلنیایی و او دیجایتی ایستا براو رومان دبیتو و شکز دهینید. آزادی خو من بدز دهینین چون کمیراتی پیروزی نتوکمان و ایرادهی ابدی خوا لدنگدانوی دواکاری کن من براو جست بو. مروف ان تبسر کری نشد حتا دومهی که تبسر بمینتن. الدومهی که اراده آزادیه دی خود یار کتن. هر افتشتشی ابسر امریکین پیستراش فهاتن. تشتت نا و هنا به ویدا ما فی آزادیه بو. که هر دم هر جدهی بونه وی هول دا اوی ما فی بدس خوبه بینتن. و هر دم البیراویت هاتن که دروجه که اوتقارتن ما فی خوب دس خوبه بینتن. اب آگهداری و بی آگهداری. او کفتیت ناوه دمکی دا کود گل براین خوین پیستراش این افریقی و براین خوین رنگ قهوهی و زرین آسیا و امریکا باشور کاری بتب هستکی گردونی برف خاک که سوزداری یادت پروری رگزی بچد. اگر کسی که بی هستی زندی کود جواتا رش پیست بخوفت بیند بدت ناسین او کس آماده یا کود تیب گهتن کابوچی خو پیشاندان انگشتی تینر کرن. مروفن پیستراش ادبت گل کشوان نترازی بن، ادبت گل کشوان ادبیزار بن، اجبر بی چندیجی یا گرنگا رکی بدنی او دربرینش خو بکن، دربرین آزادیا خو بکن، رکی بدنی کو او دعایت خود نو بالخانه رو ببریا باجیری بکن، پیدیویا تیب گهن کابوچی گرنگا هر کسا کی آزاد بدن دربرینی خو پیشاندانی بکتن. نها افری بازا ات هیتا رد کرن و بتون درویت هیتا ناس کرن. پیدویه وی چنده دیار کم کش دست پی که من پی نخوش بو کوک تون درویکی به ما ناساندن. اجبر هنده جی من بردوام هزراخو کردوی بابتی دا. و هیدی هیدی از دلخوش بو مبینا بی. اری ابراهام لینکون تون درو نبو اف ملتا نشید نیف کویلا و نیف آزاد رزگار ببید. اری توماس جیورسون تون درو نبو اموان راسیات زانیم که همی مروف بی اکسانیش دایی گد بن. اجبر بی چنده جی پسیار اوه نینه که ام دیبینا تندرو بلی پسیار اوه که ام دیبینا چی جوری تندرو اکی؟ اره ام دیبینا تندرو اک بو کراحیتی یان خوشویستیه. اره ام دیبینا
تندرو بو پاراستنا نداد پروریه یان هبونا داد پروریه.